سڵاوتان لێبێ بەڕێزان، ئێرە بەردەم زانکۆی سلێمانیە، کەمپی نوێی قلیاسانە. لێرە بەشێک لە مامۆستایان و فەرمانبەرانی زانکۆ باس لەوەکەن کەوا سەرڕای ئەوەی ئەرکی خۆیان جێبەجێ کردووە لە مانگەکانی پێشوو داوامیان کردو، بەڵام هەتا ئێستا ماف و شایستە دارایەکانی خۆیان واتە مووچەیان وەرنەگرتووە. من دەمەوێت لەگەڵ بەشێک لە ئەو مامۆستا و فەرمانبەرانە قسە بکەم و بزانم چیمان پێڵێن و سەرڕای جێبەجێکردنی ئەرکەکانیان بۆچی هەتا ئێستا مووچەکانیان پێنەداون. ئێوەش بینەرن و ڕای ئەوان وەرەگرین. فەرموو. سڵاوت لێبێ. سڵاو لە خۆشتان. جەنابت مامۆستای زانکۆ؟ بەڵێ. وەکو مامۆستایانی زانکۆ لە مانگەکانی پێشوو زۆربەتان فەرمانبەرەکانیش مامۆستاکان دەوامیان کردووە، بەڵام بۆ هەتا ئێستا مووچەتان پێنەدراوە کە خۆپیشاندانەکەن کەس هاتووە لەگەڵتان قسە بکات؟ بەڵێ. بۆچی تا مووچەمان پێ نەدراوە؟ ئێ دیارە لەبەرئەوەی ئەم دەسەڵاتە بەپێی هەموو بەڵگە زانستییەکان دەسەڵاتێکی تاڵانکەرە. یانی چەندین بەڵگەی ناوخۆی و نێودەوڵەتی هەیە کە ئەڵێ هەرێمی کوردستان لەلایەن یەکێتی و پارتیەوە تاڵان ئەکرێ. ئەوە سەرچاوەیەکی سەرەکی نەبوونی مووچەیە. باشە بەڵام لە هەموو شوێنێک هەر کەسێک کە ماف و ئەرکی خۆی هەیە، یانی مامۆستا و فەرمانبەر زۆربەیان دەوام و شتی خۆیان بە ڕێکوپێکی کردووە، بۆ سەرڕای جێبەجێکردنی دەوام و ئەرکی سەرشانیان، بەڵام جوابیان نادەنەوە، کەس نەهاتووەتە سەر خەت تا ئێستا و چەندین ڕۆژە مامۆستایانی زانکۆ و فەرمانبەران بەردەوامن. ئێ ئاخر وتمان لەبەرئەوەی ئەم دەسەڵاتە دەسەڵاتێکی تاڵانکارە، تاڵانی کردووە، یەعنی ئێستاش ئەگەر ئەم فشارە نەبوایە لەوە ناچوو مووچەی مانگی سێ بەن. یەکەم ڕۆژی ناڕەزایەتییەکانە بەڕێوەبەری بانکی ناوەندی هەرێم فەرعی سلێمانی ئەوە بوو وتی من ئەو پارەی بۆم هاتووە مووچەی مانگی چوارە ناتوانم سێی لێ بەم، بەس کە فشارەکان دروست بوو ناچار بوو بییات، بۆیە کە ناییا وەکو وتم تاڵانی کردووە ئەبێ فشار هەبێ، ئێستاش ئەگەر فشارەکان زیاتر بێ تەسەورەکەم لانیکەم ئەوەی کە وەکو داواکاری هەنووکەیی هەیە وەکو دەرماڵەی خوێندکار مووچەی مانگی چوار ناچار بێ زووتر بییا، یەعنی هی ئەوەیە فشارەکان کەمە ئەگەر زیاتر بێ ناچارە بێ بییا. سەرەڕای خۆڵبارینێکی زۆر بەڵام دەبینم هێشتا لە دەرەوەن، چیتان هەیە بۆ با بڵێین ئەم خۆپیشاندانە؟ ئێمە سەبارەت بە داواکاریەکانی خۆمان ئێمە سەرەڕای جێبەجێکردنی ئەرکەکانمان وەکو مامۆستایان فەرمانبەران و ئەم چینانە بەردەوامین. ئێمە مووچەی مانگ سێمان وەرگرتووە، یعنی هێشتا چوار دیار نییە ئایا وەری ئەگرین وەری ناگرین، بۆیە ئێمە لە ناڕەزایەتەکان بەردەوامین و بەردەوامیشە بین لە ڕۆژانی داهاتووە. بەس ئەمڕۆ بۆیە کەمێتێک هاتوین لەبەر ئەم خۆڵبارین و ئەم جەوەی کە لە سلێمانی گرتەوە. بەردەوامن ئێوە لەسەر خۆپیشان و هەفتە زیاتر ئێمە لە ناڕازیکردن بەردەوامین. باشە وەکو بینین لە هەموو شوێنێک فەرمانبەر مامۆستا با بڵێین ئەوانەی کە فەرمانبەری حکومین مافیان هەیە و ئەرکیان هەیە، بەڵام وەکو باست کرد ئێوە ئەرکتان جێبەجێ کردووە ئەرکی سەرشان، بەڵام بۆچی مافەکانتان پێ نادرێ؟ کەس هاتووە بەدەمتانەوە؟ وەڵی تا ئێستا هیچ کەسێک ناتە بەدەممانە، بەس ئێمە لە ناڕازیەکان بەردەوامین لە هەڵەبجە، لە ڕانیە، لێرە لە چەمچەماڵ لێرە بەردەوام لە کارەکان، چکەم هیوادارم چینەکانی تریش بێنە پاڵمان بۆی ئەم دەنگە ناڕازانە یەکخەین. بەڕاستی جەنابتان مامۆستای زانکۆن یاخود فەرمانبەر؟ مامۆستای زانکۆم. وەکو مامۆستایەکی زانکۆ دەبینین لە هەموو شوێنێک هەر کەسێک ماف و ئەرکی هەیە، بەڵام بۆچی لێرە دەبینین لە با بڵێین گەورەترین وەزارەت کە وەزارەتی خوێندنی باڵایە لە ڕوو ڕۆشنبیری و مامۆستایانی زانکۆ بەم شێوازە مامەڵەیان لەگەڵ ئەکرێ، دەوام و ئەرکی سەرشانیان جێبەجێکەن بەڵام مووچەکانیان پێ نادرێت؟ ئاساییە، من پێم وایە ئاساییە لە وڵاتێکە لەگەڵ حکومەتێکە لەگەڵ وڵات لەگەڵ حکومەتێکی بێ سیستمە، لەگەڵ حکومەتێکە کە چەندها ساڵە وای بۆ ڕۆشتووە کە تەنها تاکەکان ئەرکەکانیان جێبەجێکەن، خەڵکەکە بێدەنگ بووە لەسەر ئەو مۆقیفەی کە هەیەتی، بێدەنگی قبوڵ کردووە، ئەمانیش ئیستغلالی بێدەنگیەکەیان کردووە. من هەموو جارێک ئەڵێم لە هەموو پەیوەندیەکە لە نێوان ئینسانەکانە، لە بەینی دوو ڕەفێقا، دوو خۆشەویستا، دوو هاوسەرا، ئیستغلال هەیە. ئەگەر یەکێک هەر بدات و چاوەڕێی مقابل نەکات، کەسی تەبیعەتی ئینسان وایە، تەبیعەتی بەشەرەکان وایە، ئیش لەسەر ئیستغلال کردنی تاکی بەرامبەری ئەکا کاتێک کە ئەبینێ بێدەنگە لەسەر مافەکانی خۆی، لەسەر داواکاریەکانی خۆی. لەبەرئەوە ئەوە یەکێکە لەو شتانەی کە ئێمە ئێستا زۆر بە وازحی ئەیبینین و ئەمان زەریبە و نەتیجەی چەند ساڵێ قبوڵکردن و بێدەنگییە لەسەر ئەو معاناتە زۆرەی کە پێشتر بینیومانە لەسەر حوکمی بەعس و قبوڵکردنی ئەمان بە هەموو خراپیەکانیانەوە تا وایان لیا و خراپیەکانیان زۆر زۆر زیاتر بێ لەوەی کە ئیتر تاکەکان بە شێوەیەکی تەندروست بە سروشتی بژین لەم وڵاتە، بە کەرامەتی خۆیان بژین. لەبەرئەوە ئیتر ئەبێت ئینسانەکان. دەیەوێ ئیستغلالی فەرمانبەر بکا، مەگەر ئەم فەرمانبەرانە، ئەم مامۆستایانە، ئەمانەی کە لە وەزارەتەکانی حکوومەتا دەوام ئەکەن، فەرمانبەری ئەو حکوومەتە نین؟ بۆ ئەیەوێ ئیستغلالی فەرمانبەرەکانی خۆی بکات. لەوە چێ هەر وڵامەکە لە خۆیان بێ کە حکومڕانی نازانن چۆنەکرێت. وازانن ئەم حکومەی کە هەیانە و ئەم سوڵتەی کە هەیانە هەتا هەتایە هەر ئەبێت بەم شێوازەی کە ئەمان ئەیکەن. بیر لە مەسڵەحەت و ئیشەکانی خۆیان ئەکەنەوە زیاتر وەک لە میلەتەکە بکەنەوە بیریان چۆتەوە کە ئەم میلەتە ئەمانیان هەڵبژاندەوە بۆی نوێنەریان بن نوێنەرایەتی واناکەن نازانن نوێنەرایەتی چییە هەموو خەلەل هەیە لەم شتانە بۆیەوە بەم شێوازە هەڵسوکەوتەکەن. مامۆستا سڵاوت لێبێ وەکو مامۆستایەکی زانکۆ باسی ئەرکی سەرشانی مامۆستا و فەرمانبەرانی زانکۆ و مافەکانیانم بۆ بکە بۆچی هەتا ئێستا کێشە و گرفتیان هەیە؟ من وەکو مامۆستایەک ئەتوانم ئەوەت پێ بڵێم کە مامۆستایان ئەو ئەرکەی لەسەر شانیان بووە چ لە دەرزوتنەوە چ لە ڕێنماییکردنی خوێندکاران چ لە ئامادەکردنی نمرە و ئەوانە بجگە لەوانە ئیلتیزاماتی جامعی وەکو هەگبە و وەکو ئەو مەسایلانەی کە ئەکەوێتە سەرشانیان لیژنە و ئەوانە هەمویان جێبەجێ کردووە ئەوەی کە ئەمێنێتەوە ئەوەی لەسەر لایەنی دەسەڵاتدار کە گوێ لە نەک گوێش بگرێ یعنی مافی ئەو مافی ئەو مامۆستایانە بە کە هەستاون بەم ئەرکە و هەموو مانگێک تووشی چەرمەسەریە بن لە وەرگرتنی مافەکانیان و لە وەرگرتنی محازرات و لە وەرگرتنی موچەکانیان و معاشیان دوو مانگ و سێ مانگ دواکەوێت و نازانن ناتوانن پلانێک دابنێن بۆ معاشەکانیان. خۆ دەبینی خۆڵبارینێکی زۆر چڕە ئەوەی کە ئەوەی کە ئەم خەڵکی لێرە کۆ کردوتەوە تەنها موچە نییە یعنی ئێمە سادەترین شت سادەترین داواکاری موچەکە یعنی تۆ چەندەها مافی تر پێشل کراوە لەسەر ڕای ئەوەی هەموو ئەرکەکانی کردو ئەگەر یەکێک لە ئەرکەکانە نەکەی تووشی لێپێچینە و سزا و ئەوانە ئەبی بەڵام یاکوت بەخەم هیچ نەبێ بەکەم تەرخەم هەژمارەکری بەڵام مافەکانت نادرێتێ مافەکانە چییە خوار ماف هەر موچە نییە ماف بریتە لە ئەوەی کە تۆ پلە بەرزکردنەوە ساڵانە سەرموچەت بۆ زیاد بکرێت. سەرەڕای ئەوەی ئەرکی سەرشانتان وەکو فەرمانبەر وەکو مامۆستا جێبەجێ کردووە، کەس هاتووە جوابی ئەم خۆپیشاندان و داخستنی دەرگای زانکۆ بدات؟ هەتا ئێستا وەڵامێکی دەقیقیمان وەرنەگرتووە، نەخێر. نەخێر. باشە، بەڵام پێشووتر دەمانبینی کاتێک کێشەیەک دروست ئەبوو ئەهاتنە سەر خەت، ئێستا بۆ سەرەڕای ئەوەی کە مامۆستای زانکۆ و فەرمانبەری زانکۆ لەسەر خوێندنی ئاستی باڵا، خوێندنی باڵا دەوام ناکەن، خۆپیشاندان ئەکەن، بۆ کەس جواب ناداتەوە؟ هۆکاری چییە ئەوەنە بێباکن؟ بێباکن، ئیشیان بە مامۆستا و بە جیلی خوێنەوار و ئیشیان بەمانە ناڕوا لە ڕاستیا بەداخەوە. سەرەڕای جێبەجێکردنی ئەرکی سەرشانی مامۆستا و فەرمانبەرانی زانکۆ، بۆچی بەم شێوازە مامەڵە لەگەڵ مافەکانی مامۆستایان و فەرمانبەرانی خوێندنی باڵایە؟ بەڕێز گیان بەڕاستی ئەڵێی بۆچی یانی بەو شێوەیە لەگەڵمان ناجوڵێنەوانێ؟ بە دەرەجەیەک گەڕاوەتە بۆ کەمتەرخەمی مامۆستا و مۆزەفەکان کە نەیان دوای حەقی خۆیان کە نەزانی. یانی بۆ نمونە سەرەکە لە شعبێکە لە هۆبێکە با ئەگەر دە کەس 15 کەسێ با سێ کەس بێ دای حەق خۆکان نییە کە حەق خۆی لە کاتی خۆی جێبەجێ بکرێت مافمان نەفۆتێ هەمێ گەڕتە بۆ کەمەڕاستی خۆمان بەڕاستی. یانی کەم و کورتیەکیش هەیە لە نێوان فەرمانبەران خۆیان کە. نایوێ ستەکە ماشەڵا چەنەها مۆزەف مامۆستامان هەیە نسبەتێکی زۆر کەم هاتوین لێرە حازر بووین ئەویش بەڕاستی جێگەی داخە. باشە مامۆستا ئێوە با بڵێین پێم وایە بەم نزیکانە مووچەی مانگی سێتان وەرگرتووە. بەڵێ وایە. چیان یانی بۆ مووچەی مانگی چوار چی ئەکەن کە ئێستا ئەوە بەم شێوازە مامەڵەی لەگەڵ بۆ مووچەی مانگی چوار وەعدیان پیاوین لە 25 مانگ تا 27 مانگ مووچەی مانگی چوار وەرگرین ئاکو ئەو کاتە لە کاتی خۆیان ببورە ئەدرێ ئێمەش نازانین بەڕاستی ئێمە تاکیدین لەو تاخیر بێ یا دواکەوێ بۆ یەکەوە. ئێستا ڕای خۆڵبارینێکی زۆرە ڕەنگە لە ڕووی تەندروستیەوە باش نەبێ بۆ زۆربەتان بۆ ینی بە ئێمەشەوە بەڵام بۆ داواکردنی مافەکانتان هاتوونەتە بەردەم زانکۆ، چی ئەڵێی لەسەر جێبەجێکردنی ئەرکی سەرشان لەگەڵ ئەوەشا کە مافت پێ نەدرێ بەم شێوازە مامەڵەت لەگەڵا بکرێ؟ وەڵایی من سەرەتا ئەوە ئەڵێم بەداخەوە کە ئێمە ژمارەیەکی کەم، من خۆم یەعنی دەمێکیش نییە هاتووم، سەرباری ئەوەی خۆشم بە قەرزارباری ئەم بەڕێزانە ئەزانم کە لە بەیانی و زووە لێرەن، ئەمڕۆ بەهۆی ئیشێکی تایبەتیمەوە تۆزێ درەنگ کەوتووم، من زۆر پێم یەعنی ناخۆشە. ئەتوانم بڵێم ئەوە بڵێم گلەیی زۆر لە برادەرانی خۆمان ئەکەم لە سەرجەم مامۆستایان و فەرمانبەران کە لە ڕۆژێکی ئاوا ئەوەی ئیرادەی بەهێز نەبێ ناتوانێ بێتە بەر ئەم شوێنە لێرا بوەستێ ئەم خۆڵبارانە ڕاستە تەندروستی بۆ وەکو خۆتان نەفەرموون زیانی بۆ تەندروستی خۆمان هەیە بەڵام ئەبێ ئیرادە و هەڵوێست و دنیابینی خۆمان وامان لێ بکات لەسەر مافەکانمان سوور بین لەسەر ئەو مافە پێشێلکراوانەی خۆمان کە بە درێژایی شەش ساڵی ڕابردوو بەلایەنی کەمەوە. ئێمە بێ مووچە ئەکرێین تەنها مەسلەی ئێمە و بابەتی ئێمە تەنها لەسەر مووچە کورت نابێت و من پێشتریش ئەم قسەیەم کردووە بەڕاستی ئەمە ئەم واقع ئەم ئەم سیاسەتە سەپێنراوە. ئەم تێڕوانینە هەڵەیە بەداخەوە ئەم شوازە نازم چی ناو بنێم. لایەنی پەیوەندیدار هەمیشە باس لەوە کە ئەڵێ داهات لە بەردەستان نییە. ئێوە وەکو مامۆستای زانکۆ وەکو فەرمانبەران تا چەند قەناعەتان بەم قسەیە هەیە کە ئەڵێن داهات نییە سەر ڕای ئەوە کە ئێستا داهاتەکان بە بەراورد بە مانگەکانی پێشوو زۆر زیادی کردووە؟ بەڵێ من وەکو وتم دەسەڵاتەکە تاڵانکارە یەعنی ڕێژەیەکی باشی لێ تاڵانە کە ئەیا بەو هێزانەی کە پارێزگاریان لێ ئەکەن ئیتر ئایا ئەو هێزانە ناوخۆیی بێ یا نێودەوڵەتی یەعنی ڕاستە ئێستا وەکو بەڵگەیەکی مادی لەبەر دەسا نییە بەڵام ئەو هێزانەی ئەو بنکە سەربازی و هەواڵگریانەی تورکیا کە لە زۆنی زەردا هەیە گوایە هەموو خەرجیەکەی لەسەر داهاتی هەرێمی کوردستانە ئەوە یەکێکە لە هۆکارەکان یعنی زای ئەو خەرجیانە ئەو خەرجی میلیشیانەی کە هەیانە پارێزگاریان لێ ئەکا زائیدەن بەشێکیشی لێ تاڵان نەکەن براوەتە دەرەوەی وڵات. باس لەوە کرێ کە داهاتی پێویست لە بەردەست نییە، بەڵام سەرەڕای ئەوەی دەبینی ئەم چەند مانگەی پێشوو سەرچاوەکانی داهاتی حکومەت زیادی کردووە، بەڵام بۆ کێشە بۆ مووچە دروست بووە سەرەڕای زیادبوونی داهات. ئەوە شتێکە بڕاوە تۆ ئەتوانی ئێستا دوو مووچە بەن باوەڕ بکە. ئیستا پارەیەکی زۆر هەیە خۆی بە شایەتی حکوومەتی عێراقی ئەڵێ هەرێمی کوردستان پارەیەکی لە ئیستا لە ئیستا وەزعی باشتر نابێت ئایا مووچەکان بۆ نادرێ منیش ئەو پرسیار ڕووبەڕووی بەرپرسان دەکەم ئایا بۆ بۆ مووچەمان پێ نادەن ئێمە کە ئەرکمان هەیە مافیش هەیە بەرامبەر گوزەرانی فەرمانبەرانی هاوڕێی خۆت یاخود مامۆستایان وەکو لە نزیکەوە بزانی چۆنە ئاوا بەم شێوازە مووچەیان پێدرێ و ئێستا مامۆستایەکم لەگەڵایە لێرە دوێنێ مەعاشی وەرگرتووە ئەمڕۆ 30 هەزاری پێ ماوە من وەکو خۆم 1500 پێ ماوە. دوێنێ وەری گرتووە ئەمڕۆ 30 هەزاری پێ ماوە. 30 هەزاری پێ ماوە دوێنێ وەری گرتووە تێگەشتی لە من؟ زۆربەی داوەتەوە بە قەرزی بانکەکانی. بەڵێ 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 ئێمە زۆربەی زۆری قەرزی ناوبازاڕە و کرێ کرێ مۆلدێ و کرێ هەزار مەعنای ترمان یانی پاسی تەلەبەی خۆتە هەتە مەسەلەن جای وای تا من دوو مانگمان نەگرتووە حساب کەوە سێ مانگ چکەوەتەوە پێنجی شاو پێنج بەرەو تەواو بوو نەچین. لە پێشووترا ئەگەر مامۆستایەک یاخود قوتابیەک کێشەیەکی بۆ دروست بوایە لەسەر ئاستی باڵا ئەهاتنە سەر خەت، بەڵام ئێستا مامۆستایان و فەرمانبەرانی زانکۆ چەند ڕۆژە خۆپیشاندان ئەکەن، کێ هاتووەتە سەر خەت قسەتان لەگەڵا بکا وەعدێکتان پێ بدا کە کێشەکان چارەسەر بکەن؟ من تا ئێستا نەمبیستووە کە کەس بێتە سەر خەت، گوێم لێ نەبووە، بەڵام وەعدێک هەیە کەم تا زۆر کە لە ئەو مەوعیدەی دانراوە بۆ وەرگرتنی مووچە کە ئێمە تەنها مافەکان داواکارییەکانمان لێرە تەنها ئەوە نییە مووچە وەرگرین، ئەمانە مووچە وەرگرین، ئێمە ئەمە حەقی خۆمانە، داوای حەقی خۆمانەکەین، زائیدەن حەقەکانی تریش کە پێشێل کراوە. یعنی یەکێ لەو شتانەی کە ئەم هەموو معاشە کوا چی لێ هات ئێمە نامانەوێ مەمان نەنەرە بەرامبەر بەرزکردنەوەیش بە هەمان شێوە مافێکە. بەرزکردنەوەی کێکە لەو مشکلە گەورانەی کە چەند ساڵ ئێمە چەقمان گرتووە لە یەک پلەیان نازانین هەتا کەی و بۆچی وەزارەتەکانی تریش ئەم مافەیان هەیە ئەمە وەریان وەریەگرن ئایا ئێمە قیمەتمان کەمترێکە وەکو وەزارەتی خوێندنی باڵا دیارە حکومەت وا سەیری وەزارەتەکەی ئێمە کات کە ئەمە لە وڵاتانی ترا بە هیچ شێوازێک قبوڵ نییە وەزارەتی خوێندنی باڵا پێویست وایە لە پێشی پێشەوەی وزارەتەکان بێت لە هەموو شتێکا لە هەموو هەموو ئەو ئەرکە زۆرانەی کە خراوەتە سەرت مەفروزە تۆ حەقی خۆت وەرگری لەسەر ئەو ئەرکانەی کە هەتە. ساڵە ڕاگیراوە پلە بەرزکردنەوەکە؟ حەو هەشت ساڵە لە ساڵی 2014 وە ڕاگیراوە بە بۆنەی قەیرانی داراییەوە بەڵام ئێستا خۆتان ئەزانن وەزعەکە چۆنە یانی ئەگەر شەڕ بوایە ئەگەر کۆرۆنا بوایە ئەگەر دوور بێ ئەگەر شەڕ بوایە یاخود ئەگەر نەخۆشی بوایە یان ئەگەر حاڵەتێکی ئیستیسنایی بوایە ئەوە ئێمە ئەو کاتە چۆن هەستمان پێکردووە و قسەمان نەکردووە ئێستاش قسەمان ناکرد بەڵام ئێستا نە شەڕ هەیە لە خوا بەزیا بێ نە کۆرۆنا هەیە. نرخی داهات و نەوتیش زۆر زۆر بەرز بۆتەوە. ئەوەش نرخی نەوتە ڕۆژ بە ڕۆژ بەرز دەبێتەوە یانی ئێستا نەتوانیت ئێستا نەتوانی پلە بەرزکردنەوە و مووچە لە کاتی خۆیا بیت ئەی کێ ئەتوانی پرسیارەکە ئەمەیە. کەس هاتووەتە سەر خەت دوای ئەو هەمووە با بڵێین خۆپیشاندانە داخستنی زانکۆکان کەس هاتووە وەعدتان پێ بدا کێشەکانتان چارەسەر بکات؟ ئەگەر وەعدمان پێ بدرایە ئێستا لەم خۆڵە لێرە نابووین. لەبەرئەوەی هیچیان پێ نەوتون هیچ ئێمە بەسیترین داواکاریەکان کە وەکو پێم وتیت بریتیە لە پلە بەرزکردنەوە بریتیە لەوەی لە مووچە لە کاتی خۆیان وەربگرین بریتیە لەوەی چارەنووسی مووچە پاشەکەوتکراوەکانمان بۆ دیاری بکەن ناڵێن بمانەنەوە ئەڵێن چارەنووسەکەیمان بۆ دیاری بکەن بۆ نموونە ئێمە ئەگەر بتوانین پارەی ئاوێکی پێ بەین پارەی کارەبای پێ بەین پارەی ڕسوماتی دەوڵەتی پێ بەین پارەی خۆتانە پارەی خۆمانە بینەوە بە خۆتان. زۆر جار حکومەت گلەیی ئەوەیش ئەکا ئەڵێ پارەی ئەو ڕسوماتانە نادەن لە کاتێکا خۆشی پارەی مووچە بەم شێوازە مامەڵەی. ئاخر ئەگەر ئەو کاتە ئێمە معامەلەیەک لەگەڵ حکومەتا بکەین ئەو بە ئێمە بڵێ مووچەیەکتان لە لای منە ئەتوانم بۆتان بخەمە سەر حسابێک و ئێوە بتوانن ئەو پارانەی لێ بەن ئەو کاتە هەم باری سەرشانی ئەو سووکە بێ هەم باری سەرشانی ئێمە سووکە بێ. زۆر جار لایەنی دەسەڵات هەندێکیان دەڵێن هەندێکیان دەڵێن ئەرکی سەرشانیان وەکو پێویست جێبەجێ ناکەن فەرمانبەر بە گشتی نەگەر خوێندنی باڵا. چی ئەڵێی لەسەرەوە؟ ئایا پێشووتر ئەو مانگانەی کە ئێستا مووچەکەیتان وەرنەگرتووە ئەرکی سەرشانی فەرمانبەر و مامۆستای زانکۆ جێبەجێ کراوە و ئێستا مافیان پێ نادرێت؟ ئەرکی ئەرکی چیمان جێبەجێ نەکردووە؟ یانی مامۆستا 73 ڕۆژ مووچەی وەرنەگرتووە، فەرمانبەر مووچەی وەرنەگرتووە، 73 ڕۆژ بەبێ مووچە دەوامی کردووە، ئەرکی چی جێبەجێ نەکردووە؟ ینی ئەوە بەداخەوە بەڕاستی زۆر بەداخەوە هیوادارم هەر لە سەرۆکایەتی زانکۆوە هەر لە هەر لە وەزیری خوێندنی باڵاوە هەموو مەوقیفێکی جدی وەرگرن ئەم گاڵتەجاڕیە بەسە بەڕاستی ئیتر خەڵک بێتاقەت بوو ئیتر خەڵک ئیتر ینی تەواو گەشتە تینی ینی دکتۆرە بینی لێرە بەڕاستی ئەبایە خەریکی ئیشرافی ماستەر و دکتۆرا بووە بە تەمەنێکی زۆر زۆر هەیە لێرە ئەوەستێ چاوەڕی مووچەکە ئەمە عەیبە شوورەییە بەڕاستی تەواو تەواو ئیتر ینی خەڵک هیچ هیچ بڕوای بە هیچ شتێک نەماوە. تەواو بەسە تەواو گەشتە لی تەواو. زانکۆکان دەڵێن لە ڕووی توێژینەوە ئاستی ڕۆشن با بڵێین ئاستی خوێندنەکەەوە بەرەو پێشیان نەبردووە بەس بەم حاڵەتەوە ئەکرێ ئاستی خوێندن بەرەو پێشەوە بچێت. کێ هۆکارە؟ کێ سەبەبی ئەوەیە کە زانکۆکە پێش نەکەوتووە نازانم توێژینەوە پێش نەکەوتووە کێ سەبەبی ئەمەیە؟ فعلا خۆیانن بەڕاستی تۆ ئەو هیچ مافێکە بۆ دابین ناکا تۆ ئەرکت هەیە مافت هەیە باشە من ئەرکەکانم جێبەجێکم ئێ خۆ بەی بلام بەرە ئەرکەکانمە مافەکانیشم وەکو خۆی وەربگرم تۆ هیچ ما ئەو هیچ لەگەڵ ڕێزم هیچ حسابێکی ئینسانە بۆ ناکا سەیرە بەڕاستی زۆر سەیرە ئینسان تووشی شۆکە بێ. فەرمانبەری حکوومەتیشن یانی با حکوومەت بە چاوی یانی بۆ کۆڵێ باوکانەوە سەیری فەرمانبەرەکان بێگومان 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 وڵات ئاوا ناڕوا بەڕێوە. بۆچی یانی دەبینین خوێندنی باڵا وەزارەتی خوێندنی باڵا یەکێکە لە وەزارەتە تایبەتمەندەکان کە نەوەی نوێ پێگەیەنێت خوێندنیان پێڵێتەوە بەڵام بۆچی بەم شێوازە مامەڵە لەگەڵ مامۆسای زانکۆ و فەرمانبەر و دکتۆرەکانی زانکۆیا کرد؟ بەڕێزەکەم ئێستا کێشەکە لە چیە سەرەکەی بەس سلێمانی وایە هەولێر وانییە لۆر وازم موچەی دوانە کۆتو لە کاتی خوایرەوە بەس سلێمانی بۆچی بە مامۆستای زانکۆ بە بۆ نمونە فەرمانبەری زانکۆی سلێمانیەکە؟ من ئەو پرسیارەکەم لە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە مەسرور بارزانییە. ئایا ئەڵێ من ئاگام لەوە نییە کە بڵێم مووچەی سلێمانی وای لێ دێ یا دواکەوێ چۆن ئاگای لێ نییە چۆن ئەبێ قبوڵی کات. سەرۆکی حکوومەتە لەسەر یعنی کەسی یەکەمی حکوومەت ئاگای لەوە نییە. یعنی بەرپرسی یەکەم من ئی ئەوە چونکە ئەوە سەرۆکی حکوومەت نییە نابێ ئەو بڵێ باشە بۆچی دوا ئاکەوێ یا بۆ نمونە با خوێنی باڵا مووچەکەی جارە پێش کەوێ یا دوو مانگ پێش کەوێ زانی بۆ هەموو جار لە ئاخرا وەریگرێ. ئەم سیاسەتەی کە بە شێوازێکی ناسیاسی ناتەندروست کە ئیدارەی ئەم وڵاتەی پێ نادرێ بەڕێوە، بە داخەوە بە هۆی ململانێی سیاسی بێ، کێبڕکێی خۆیانەوە بێ. تا چەند تاسیری لەسەر لەسەر خوێندن و بەرەو پێشچوونی زانکۆکان ئەبێ؟ حەتمەن، حەتمەن ئێمە خەمخۆری یانی معاناتی خۆمان و ژیانی خۆمانین، ئەبێ خەمخۆری ئەوەش بین کە من خۆم کچم خۆم لێرە ئەخوێنێ، یانی هەموومان برا و برازا و خوشکەزا و کچی و کوڕی لێرە ئەخوێنێ، حەتمەن ئەبێ ئێمە بیر لەوە بکەینەوە کە وەستاندنی دەوام، داخستنی دەرگا یا با بڵێین بە شێوازێک شێوازەکان مانگرتنی ئێمە حەتمەن دەرەنجامی هەیە، دەرەنجامەکەش ئەوەیە کە تۆ ناچاری زۆر ناچار ئەکرێی بە درێژایی 6 ساڵ، سێ ساڵ، چوار ساڵ قەیران بوو، بەڕاستی من ئەوەی پێشووش ناو نانێم قەیران، ئەوە قەیرانی ئابووری و ئیداری و ئەوە نەبوو، قەیرانی ئیداری بوو بەڵێ، بەڵام بە مانا ئەخلاقیەکەی. قەیران خۆی ئەبێ ئەو کاتە قەیرانە کە تۆ لە بە وڵاتێک لە بارودۆخێکی شەڕێکی ناهەموارا بێ یا لە تەنگ و چەڵەمەی شەڕی ناوخۆیا بی، خوا نەکردە، وەک ئەوەی کە بینیمان. ئەمەی ئێمەی بینین بەڕاستی قەیران نییە، باهاتێکی زۆر زۆر هەیە وەکو لە شاوی دەریا، بەڵام بەداخەوە ئیرادەیەکی ناتەندروست و حوکمڕانیی ناتەندروستی خۆماڵیمان هەیە کە جێگەی ئەسەفە کە من واڵم ئاواتم خواست ئێمە ئیدارەیەکمان هەبووە، حکومەتێکمان هەبووە کە جێی شانازیکردن بووە بۆ هەموومان، نەوەکو ئەو واقیعەی تاڵەی کە ئێستا ئێمەی بینین کەوا فەرمانبەرەکانی تۆ بەم هەموو داهاتەوە ئەمە حاڵی فەرمانبەرەکانە. مامۆستایانی زانکۆ و فەرمانبەران دەڵێن سەرەڕای ئەوەی کە خۆڵبارینە، ئێمە هەتا ئێستا کێشەی ئەومان هەیە چارەنووسی مووچەکانمان، مووچە پاشەکەوتکراوەکان، پلە بەرزکردنەوە، مووچەی مانگەکانی داهاتوومان و پێشووتر دیار نییە. ئەوان باس لەوە کەن یەکێک لە مامۆستاکان وتی، مووچە دوێنێ مووچەی مانگی سێمان وەرگرتووە، ئەمڕۆ یەکێ لە هاوڕێکانم لە مووچەکەی 30 هەزاری بۆ ماوەتەوە، هەمووی داوە بە ئەو قەرزانەی کە لە مانگەکانی پێشووە لە دوکان و لە پێویستیەکانی ڕۆژانە کردوویانە. بۆیە باسیان لەوە کرد کە ئەمە کاریگەری زۆرە بێت لەسەر ئاستی زانکۆکانیش بە تایبەت زانکۆی سلێمانی کە یان یەکێک لە زانکۆ دێرینەکان و چەندین کەسی بەتوانای پێشکەشی ئەم میلەتە کردووە بەڵام باس لەوەکەن ئێمە ئەرکی سەرشانمان جێبەجێەکەین داوامی خۆمانەکەین سەرڕایەوە مافەکانمان پێ نادرێت کە ئەگەر بێت و درێژە بەمە بدرێ ئەوانیش ناتوانن لەسەر جێبەجێکردنی ئەرکەکانیان بەردەوام بن بۆیە هاتبوونە بەردەم زانکۆکە و داوای. ماف و مووچە و ئەو شایستانەیانە کرد کە حەقی فەرمانبەر و مامۆستا و فەرمانبەرانی خوێندنی باڵایە. بەرنامەی ئەمجارەی مایکی پەیام کۆتایی هات. تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم. خواتان لەگەڵ.